پێشمەرگە، ناوێکی جێشانازی لە مێژووی گەلی کورد و سیمبولی ئازادی و قوربانیدان لە بەرگریکردن لە خاک و خەڵک و بەها پیرۆزەکانی کوردستان. گەرچی پێشمەرگە و هێزە ئەمنیەکان بڕبڕەی پشتی پاراستن و ئەمنیەتی وڵات و سەقامگیری هەرێمی کوردستانن، بەڵام هەمیشە لەلایەن بەرپرسانی جوت حیزبی دەسەڵاتەوە ماف و شایستە دارایی و مەعنەویەکانیان زەوت کراوە. یەکێتی و پارتی بە درێژایی مێژووی حوکمڕانیان لە ململانێ نێوخۆی و تەسفیەی حساباتی حیزبی بێ گوێدانە ڕێز و شکۆ و کاریگەریە خراپەکانی پێشمەرگەیان بەکار هێناوە. جوت حیزبی دەسەڵات لەگەڵ ناشرینکردنی خۆیاندا لە هەندێ قۆناغدا ئەم هێزانەشیان لە بەرامبەری خەڵکی کوردستانەوە بەکار هێناوە و ویستویانە ئاشتی کۆمەڵایەتی ئەم هەرێمە تێک بدەن و ئەم هێزە خۆشەویستە بکەنە دوژمنی خوشک و برا و گەلەکەیان و ئەویش ناشرین بکەن لە کاتێکدا هێزەکانی پێشمەرگە ئەرکیان پاراستنی سنوور و هاوڵاتیانە نەک سەرکوتکردن و ئازاردانیان. ئەو دەمەی هێزەکانی پێشمەرگە لە بەرەکانی جەنگدا ڕووبەڕووی هێزە چەکدارەکانی داعش دەبوونەوە و خوێنیان تێکەڵ بە خاکی سەر سنوور دەبوو، بەرپرسانی حیزبی مامەڵەی نەوتیان لەگەڵ داعش دەکرد و بە ئێستاشەوە دۆسیەی مامەڵە لەگەڵ داعش دیزە بە دەرخۆنە کراوە و لەسەر ئەو دۆسیەیە هیچ بەرپرسێک بە ئاشکرا سزا نەدراوە. پێشمەرگە لە بەرەکانی جەنگ بە جل و بەرگ و چەک و فیشەکی خۆیانەوە دەجەنگان و بەرپرسانیش لە بازاڕەکاندا مامەڵەیان بەو چەکانەوە دەکرد کە هاوپەیمانان بۆ پێشمەرگە و جەنگی داعشیان دەنارد. بەم دواییانەش بۆ پەردەپۆشی فەرهودکردنی چەک و جبەخانەکان لە زنجیرە ڕووداوێکی گوماناویدا کۆگاکانی چەک و تەقەمەنی وەزارەتی پێشمەرگە بە جوملە و لە نیوەشەودا تەقینەوە. یەکێتی و پارتی لە پێناو پاراستنی بەرژەوەندییە حیزبی و بنەماڵەیەکانیان ڕێگرییان لە یەکگرتنەوەی هێزەکانی پێشمەرگە و پێکهێنانی سوپایەکی نیشتیمانی کردووە و نەیانویستووە ئەم هێزە قارەمانەی کۆمەڵگەی کوردەواری بکرێتە هێزێکی دەستووری و دامەزراوەیی و چیتر نەبێتە قوربانی خواست و هەڵوێستە چەوتەکانی حیزبە دەسەڵاتدارەکانی کوردستان. جێی خۆیەتی هێزە ئەمنیەکان بە گشتی و هێزە قارەمانەکانی پێشمەرگە بە تایبەتی لە ڕۆژی دەنگدان ئەوانەیان لەبیر بێت کە لە شەڕی ناوخۆدا بەکاریان دەهێنان و دواتریش دەیانوت بێتاوانترین کەسانی شەڕی ناوخۆ ئێمەین. نابێت هێزە ئەمنیەکان ئەو کاتانە لەبیر بکەن پارەی شیری منداڵەکانیان دەدایە پێداویستی جەنگ و بازرگانەکانی جەنگیش چەک و پێداویستیەکانی پێشمەرگەیان لە بازاڕی ڕەشدا دەفرۆشت. پێشمەرگە لەبیری ناکات کاتێ هاوسەنگەرانیان شەهید دەبوون، منداڵەکانیان لەلایەن بەرپرسانی ئەم وڵاتەوە پشتگوێ دەخران، بەڵام لە پشتی مایکەکانەوە وەکو قارەمانی جەنگ بازرگانیان بەو خوێنەوە دەکرد و خۆیان وەکو ژەنەڕاڵی گۆڕەپانەکە دەردەخست. پێویستە پێشمەرگە ڕۆژی دەنگدان لەبیریان بێت، بەر لە جەنگی تیرۆر ئەوە ئەوان بوون چەند مانگ مووچەکانیان دوادەخرا، بەڵام لە کاتی جەنگدا لە ڕیزبەندیدا دەهێنرانە یەکەم مووچە و کاتێکیش جەنگیش خامۆش بوو جارێکی تر فەرامۆشکردنیان دەستی پێکردەوە. ئەوانەی ئەمڕۆ بۆ چەواشەکاری باسی پێشمەرگە دەکەن لە بەغدا دەنگیان بە یاسای حەشدی شەعبی دا و پێشمەرگەیان فەرامۆش کرد کە ناوی لە دەستوور و یاساکانی عێراقی فیدراڵیدا بهێنرێت، کۆمەڵی ئیسلامیش بایکۆتی ئەو کۆبوونەوەی کرد کە دواتر هێرشکردنە سەر ناوچە جێناکۆکانی لێکەوتەوە بەتایبەت لە کەرکوک و خورماتوو.